گەر پێبکەنی دەدۆڕێی ئەڵلقەی ژمارە سێزە تۆمارە تکا دەکەم لایک سبسکرایب لەبیر نەکەن پارەس بکەنەوە ڕۆسە GTA 5 GTA 5 مان هەیە مایکل نازانم دەوێت چ بکە بزانین دەوێت چ بکە ئۆکەی لە بنی جیدا بز نازانین لەبەر چ نەزمەیەک پۆلیسی لەبۆ هات خۆی لە پۆلیسەکەی شاردیتەوە بەفانی دەیکوژی یاخودنە جێگەی پێکەنی یاخودنە من نەمدیتێ با بزانینستەکە ئۆکەی چەکوچ چەکوچ هەیە ناو GTA 5 نەمدیتێتە ئێستا کوچەوی پێ نەکەنیم بە زۆر فانی بوو ئاکە ویستە پۆلیسەکەی داست پۆلیسەکە لێ ئاکە نێکست ئەکەی یەقیز فانی بوو با زۆر زۆرنا پارێ بتزە What the hell ئەوە چ بوو ئەو GTA ئۆنلاینە یەک دەقە ئەوە چ قەوما لێرە No ئۆکەی نازانم لۆی لێات ئەو لە بەشتی کۆمی دەسە مایکلی دێ خەڵک حەز دێ مایکلی گەمی بکەم لێم ئۆکەی بندۆزەرەکە هینە شۆفەڵەکە هینە ئۆکە ڕێگایەکەی لۆ کردەوە You should get some help with that personality of yours. You don't have many friends. Whoa! Where are Michael Sylvester at? What? There he is. Let's do this. This city is so meshuggah. Police leader. اوكي پێش ڕوودا دەزانم چ ڕوودەدا لە مەرحەلەکانی ویدیاتی GTA 5 یاکیدەوە کاتەکە دەچی لە بۆ لای جوولەکەکەی سیارەکەی خۆ ڕدەگریم سیارەکەت هەرچی بەسەر هاتیوی کابرا هەر دەری ئۆکەی سیارەشی باششتان ئەکید نەبیرەوە بی ئینشاڵڵا ئەوە چکە زۆر فکرنووی دەچی ئەگە ئەو بی زۆر فۆنی دەبی ئۆکەی سیارەکەی لە بۆ هینەیە ئەنسە سیارەکی باشی لەوە دزیە ئۆکەی سیارەکە ئاگری دەگری ئاگر دەرێ پەرفێکت دا پەرفێکت عیبی نییە سیارەوە ئاگری دەگری Perfection is a cruel mistress. Dispatch, we got eyes on the target. Moving to engage. LSPD! Whoa! Wow! ئەوە زۆر توند بوو هاو کو دەگاتێتە خۆم لەبیر کرد What the hell ئەوە چ بوو ئەو لای بەچکە خۆی لەسەر لای بەچکەدا Yeah. I don't think we made this. I can barely get Team Lives یەک کەس مایە this goddamn hill. بیسترکە This is gonna be really close. پێرادەگەن پێراناگەن I think we made it. Come on دەگەیە Oh. Depends. We gotta take a short cut. لەبەرەوەی تیا سیارەکەیان کاول بوو ئۆکەی هەوڵێکی جوان بوو I've never flown that high in the air. ئۆکەی مشنێکی دیکەی ئۆنلاین زانیەوە چیە ئەو سیارە لۆ سپام بوو لێرە ئەو سیارە بسپام بوو چ بووە مەسەلە لۆ سیارە تێرە سیارەیەوە چیە Whoa! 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 Okay.
ئەوە چ بوو لێرە تێناگەم فێڵ تاو Let's go. Watch me hit this door. لای تاگری گرت بەخۆشی مرد ئۆکەی نۆڕ ڕیچارد Back off for a دایت sec. Let me 2v1 these guys. کرد کە ناسەقی دەینین Your malicious definition, man. That boy's malicious. وۆ نیشانەی زۆر ڕاست You I'm in first person. What the fuck? I'm on a. ئەوەت بەسەر بێ زۆر ناخۆشە کە تیارە لی داری گی لەگە خۆی This is terrible. ئەو کوشتی وارۆدا عەزم نێشتا ڕوودا هیچ خۆ تێکدا تەرە Just steal them, okay? I'm saving that. Oh, hello. Hello, my lady. Was it? Wow, nice car, baby. سعرك قلت سعرك الزبزانة كاري ده سعرني ما نطورش خرابشة What would you say if you some fools I knew were running a little racing competition? Okay, and that's as luck exactly would cool. have it, they got this really beautiful silver medal with your name on it. I say go yourself. Bronze medal then? Funny, man. Okay. Okay, that was a little bit funny. A little. Here it is. It just pulled up all by itself. The future is now, and it comes in the shape of this little round bubble of a car. Google invited us to be among the first outsiders to ride in their prototype self-driving car. A ride like no other. Feel free to text and drive or take a nap for that matter. It identifies other cars, everything. This is what the car sees through radars and lasers. Not soon exactly, but according to Google, sooner than you think. Oh, ماتور بفيرست بيرسون كاميرا كسيكم لا هذا ايش قرمك عادي رسمك اي قلت او رسمه لبوتيا دواري دي ولو هاقري قلتيو واي لو اقرد قرتيها لو اقرد قرتيها بس تبقى واو اوش اقري قرت يا ابني يا قلبي تكسو دابر ده ايش قرك You're not admitting anything. There won't be عمر عليه a trial زوق unless you're... تعال ميتا بزعمل الاستغاث بقى شوا اوه نو واو سعرش زوانه رجل جار تبعيه رجيان ترد ده يستا كيش قرب ده Surprise, motherfucker! أولو حتى بشتي ديما تسبقها دابرة دي ناروي ووو فتحكش بالستون زون ناروي ووو والله عافية والله عافية بتحنش ليا اوكي لسنا السريع عمر حنا نزبط الخوشة توعرف الحركة بالحمد لله Back when you figured out how that brain of yours works. And here comes the very first customer of the day. What? I can't see you. I can't see you. Oh, I can see your head. سارة لاكو What the fuck?
Oh my god, did you see what? زۆر خۆشە ستارە گۆسەردە داونهیلمە بیردەیتەوە گەبەی داونهیلی بەجددی خۆم نەکردەوە لە پێ بکەوە باز بوو پاری بوو چاوەڕێم نەدەکرد ئۆکەی ئەو جوانە ئەو حرەکەیە ئەو حرەکەی زۆر بەدرە قوبەلەکانی پێ ئەی بابڕەوە ئەی باوەڕە وۆ ئاخ ئەوە نامرینەوە هەستەوە درم تەقی ئاخیری بوو ئۆکەی جاوە ئەوە جاوە ئۆکەی دەمانێت ڕسمان چی بگرین Whoa! No! Oh man! Whoa! What's the key up to? Okay. Dovane bitaqino. Kada bitaqino dritta. Okay, صرت داوزا. Dabro di amici taqino. Devo stare più. جانبە ئاکە خۆشستانم پرسانم پۆشم دوێنەرەموتان ژیرەکان زۆر نزیژی ناڵقەی ژمارە 100 لە بەرنامە 01 ژیری کا دەکەم دەگوێن لایک سبسکرایب دابگرن لاڵقەی ژمارە 100 ڤیدیۆیش تایبەت دەکەم ئینشاءالله بەدڵتان دەبێتن چاوتان ماز دەکەم تا ئەو کاتیم ڕێز خۆش هەست خوڵکەن خوداتان لەگەڵ